قەشا خەڵکەکەی خروشاندووە و هەمووانی سەرگەرم کردووە. قەشا گێرم پۆیشۆتۆ لە کوێمبرای پۆرتوگال بانگەوازی ئاینی لە کەنیسە بردووەتە دەرەوە. ئەما نوێترین شێوازی بانگەوازەکەیەتی. ئەو پێوە تەنیا ڕێگەیە باوەڕدار و بێباوەڕ لە یەک بەرەدا کۆ بکەیتەوە. ئەمڕۆ ئەو ئەرکەی کەنیسە پێڕاسپاردووم منی کردووەتە کەسێکی باوەڕدارتر. نابێت دەستەوەستان بم، نابێت بڕۆم لە کەنیسە خەڵوەت بگرم. نازانرێت تا چەند بەم شێوەیە پەیامی گەیشتووەتە ئەم خەڵکە، بەڵام جارێ خەڵکەکە سەرگەرمن و چێژ لە سەما و هەڵپەڕی وەردەگرن. ئەگەر دیجێەکەی قەشەگێرم هەروە گەرم و گوڕ بێت، لەوانەیە بێدارانی باڕ و مەیخانەکانیش لە مەودوە سەنگەرەکانیان بگوازنەوە ئێمە. قەشەگێرم پێی وایە ئەمە شێوازێکی باشە بۆ گەیاندنی پەیامی ئاسمانی بەو کەسانی بە ئاسانی پەیامەکەیان پێناگات. گەنجان دەڕۆنە فستیڤاڵ و یانەشەوانەکان و زۆربەیان فەرزی خوا جێبەجێ ناکەن. دەوێت بە پەیامی هیوا و باوەڕەوە بەرەو ڕوویان بڕۆیت. پەیامی لێبوردەیی، ئاشتی و پێکەوە ژیان، ئاوێزانی ژیانیان بکەیت. قەشەگێرم بووە بە ئەستێرەیەکی درەوشاوە لە بواری دیجێی و میوزیکی ئەلکترۆنی لە وڵاتی پۆرتوگال. باوەڕی وایە نوێگەری لە ئاینی مەسیحی ڕێگەیەکی تایبەتە بۆ ئاشتکردنەوەی خەڵک لەگەڵ کەنیسەکان کە ئێستا سەردانیکردنیان لە پۆرتوگال کەم بۆتەوە. ڕێکار عەزیز رووداو.